لێرەوە چەند داوایەک ئاراستەی حکومەتی عێراقی دەکەین کە بە فەرمی داوای لێبوردن لە کەسوکاری قوربانیانی چەکی کیمیایی بکات و قەرەبووی زیانەکانیان بکاتەوە، چۆن وڵاتی کۆیت چەند ساڵ قەرەبوو کرانەوە، پێویستە شاری هەڵەبجەش هاوڵاتیەکانی هەڵەبجەش بەو شێوەیە قەرەبوو بکرێنەوە، مافێکی ڕەوای خۆیانە و خەڵکێکی زۆر لەو شارەیە بۆتە قوربانی. حکومەتی عێراقی ئێستا میراتگری حکومەتی ڕابردووە، پێویستە قەرەبووی خەڵکی شاری هەڵەبجە بکاتەوە. پێویستە بریندارەکانی چەکی کیمیایی هەوڵ بدرێت بە زووترین کات چارەسەریان بکرێت و لە هەموو شوێنێک دەرمانیان بەبێ بەرامبەر بدرێتێ و بۆ دەرەوەی وڵاتیش ببدرێن. ئەمە ئەرکی حکومەتی عێراق و حکومەتی هەرێمی کوردستانە، بە تایبەت قورسایەکە لەسەر حکومەتی عێراقا بێ ئەو ئەم ئەرکە جێبەجێ کات. ئێمە پشتیوانی وەکو ڕێکخراوەکانی سنووری قەزای چەمچەماڵ، وەکو ڕێکخراوەکان کە کارەکەین بۆ پرسی جینۆساید، پشتیوانی تەواوی خۆمان بۆ خەڵکی هەڵەبجە دەرەبڕین. ئێمە و هەڵەبجە یەک جەستەین، یەک ئازارمان هەیە. دیارە کیمابارانکردنی هەڵەبجە تەنیا هەڵەبجە نەبوو، چەند ناوچەیەکی تریشی گرتەوە. بەڕاستی پێویستە حکومەتی عێراقی بە فەرمی دان بە جینۆسایدی گەلی کوردا بنێ و داوا لە وڵاتانیش بکات دان بە جینۆسایدی کوردا بنێن، چونکە هیچ بەڵگەیەک نەماوە کە نەخرێتە ڕوو کە ئەمە جینۆسایدە، جینۆسایدی گەلێک کراوە. نەخێر تا ئیستا وەک پێویست خزمەت بە هەڵەبجە و بە چەمچەماڵیش نەکراوە، بە شوێنەکانی تریش نەکراوە، لە ئاست تموحی ئەوەیان نییە. من پێم وانییە خزمەتگوزاری سەرەتایی بێتە ئاستی قوربانیدان. ئێمە هاوڵاتی ئەم هەرێمەین، پێویستە هەموو خزمەتگوزارییەکمان هەبێت، بەدەر لەوەی کە قوربانیمان داوە هاوڵاتی ئەم هەرێمەین، بۆیە ناکرێ خزمەتگوزاری بێنیتە ئاستی قوربانیدان. قوربانیدان زۆر گەورەیە، زۆر لەوە گەورەترە.